ئای شێت و دێوانەم دەکەی کە دەتبینم ڕوو بە ڕوو، دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێ تو، هێندەی بەدوای تۆ کەوم لێم نیشتە ڕەنجی مردوو، ئەتۆش بەزەیت نایێ بەمنی غەمبار و ماندوو. هەر ئەمن و ئەتوو ماینە ئاشقان پێک شاد بوون هەموو، شەرت دەدێ ئەمە خوازبێنی تەنیا لوتفێ بفەرموو، دەترسێم لەوەی داکت بە زۆری من دایە بەشوو، بۆ وازمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو، چاو جوان بۆ خۆت دەزانی چیم بەسەرات لەسەر تو، توانام نەما ئەوەنەی لەدوات بکەم مات و چوو، هەقە ئیشقی من بۆ تو بنووسرێتن لە مێژوو، گەیلانی دلایڤەر کوڕی تاریخ و مێژوو، هەر پایەدار بێ مەلۆ نەڵێی ئەمنی لەبیر چوو، بژی حەمە ساڵەی شانازی دەکەم بە تو، بۆ هاوشار غەفوریە و بۆی دەخوێنم ڕوو بە ڕوو، بۆی دەخوێنم ڕوو بە ڕوو. ئای بۆ چێ بڕۆی لە دواتم عەشقی قەد و باڵاتم، هەتا تۆ بۆ منی نەبی قەت ناگەم بە ئاواتم، خۆزگە بۆ تاقە شەوێ بۆ جێژوانت دەهاتم، ئەو کات هەستت پێ دەکرد من چەندە بە هیواتم، هەمووی لە تاوی تۆیە غەمبار و کز و ماتم، خوا دەکا باڵای تۆم بێ لە هەموو شتێ خەفاتم، بۆ وام لێ دەکەی کافر خاک و خۆڵی بەرپاتم، هێندەی بەدوای تۆ کەوم نەماوەی سراتم، دەمرم سەر دەنێمەوە تازە نابێ نەجاتم، دەست هەڵناگرم لە باڵت های بژیم لە حەیاتم، چی دەبێت تەنیا جارێ ماچی تۆ بێ خەڵاتم، لە خۆشی ئەو گەیلانەی ئەو شەو بۆ ئێرە هاتم، لەگەڵ ئەو کاک هاوشارەی بە دڵ و بە گیان فیداتم، کاک سابیر لێرەیە هەردەم پشت و پەناتم، مادەم گەیلان لێرە بی نەشەم فوو لەو قەپاتم. ئای لەدەست زەمانەی ئێستا زۆرم کێشاوە تاڵی، چی بکەم دڵ و دەروونم لە غەمدا نابێ خاڵی، دایمە خودا خودامە وەک سۆفی سەر بەرماڵی، گەر نمازەکەن یاران دەمرم بەبێ هەواڵی، کێ بەم ژینە دڵخۆشە و هەزار خۆزگەم بە حاڵی، بەخوای منداڵی دوێنم بوویمە پیری سەد ساڵی، نە منداڵی یارم بوو تا عومری 18 ساڵی، بەڵام زۆر بێ وەفا بوو شووی کرد بە کوڕی خاڵی، لە ئازادی باریان کرد چووینە قەریەی تاڵی، چاوڕەشی برۆ گرژاڵی دڵ بۆ جوانی دەناڵی، ڕۆژی جومعەی پێم ناکرێ سەرێک بدەم لە ماڵی، بچم ئاخر دابنیشم ڕوو بە ڕووی چاوی کاڵی، بێ بەڵا بێ گەیلان وا دانیشتم لە پاڵی، لەگەڵ ئەو کاک هاوشارەی بژیم تا هەزار ساڵی، لەو خودایم داوایە یان بینم بە خۆشحاڵی، هەر پایەدار بێ مەلۆ دوورە پێم ناکرێ عاڵی، بۆ ئەمە ساڵەی پایەدار بێ خوایە خوا دەست بگرێ بە باڵی، کاک سابیر لێرەیە نەوەی ڕۆستەمی زاڵی، هێمن لە عەشری پێم کەوم بە فلوت و شمشاڵی. ئایا دوای دەردەکەم سنوور عاشقت بوون دوور بە دوور، قاقا و پێکەنینەکەت خۆشترە لە ساز و سەمتور، لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێ وەک مانگ و نوور، دەست هەڵناگرم لە باڵا سوێندم بە خودای غەفور، حەز دەکەم لەگەڵ بابت ببین بە زاوا و خەزور، هیچ کەسێکم نەدیتیم وەک تۆ زاڵم و غرور، شێت و دێوانەی تۆمە وام لێ مەکە شێت و شوور، ئاوات و ئارەزوومە تێر دانیشن لە حەزور، هەولێرت لەسەر ژێڕم مەتانی مەگە و مەغمور، سلەیمانت بە قوربان بێ لەگەڵ دەشتی شارەزوور، کفری و کەلارت قوربان تا مەنتیقەی باوەنوور، کاک گەیلان لێرەیە. عەدنان ئادەم لە دەستور خودا لێکیان نەستێنی جووت لەگەڵ ئاوشار غەفور بۆ ئارام چاو ڕەشیا با بیدوێنم دوور بە دوور هەرچی کاک سابیر دەیڵێ من لانادەم لە دەستور بژی ئەمە ساڵەی شەرتم کرد نەیکەم مەغدور هێمن بەر نەشەی لێدا لێیدە بە ساز و سەمتور سێ بە سێم تەڵاقەوێ من دەیڵێم وەکو ڕەحیم پوور. ئای لەسەر هیچ و خۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ دەڕواتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ ڕسمێکی سێڵفی دەگرێ لە سناپدای دەبەزێنێ هەر کەس وەک من بیبینێ سەری لێ سوڕ دەمێنێ هەزار خۆزگەم بەو کەسەی شەو لەگەڵ خۆی دەنوێنێ جوانی وەک تۆم نەدیتیە لە پشت دەر و بتوێنێ گەیلانی دلای بەر هەموو ئەو شارەی دێنێ لەگەڵ ئەو کاک هاوشارەی خودا لێکیان نەستێنێ هەر پایەدار بێ مەلۆ با لێم بەجێ نەمێنێ بەندی ئەمە ساڵەیە بەندە بەندەم پێک دێنێ هەر بە یادی ئارامی ئێستا وا لە هەر شوێنێ پایەدار بێ کاک سابیر چۆنم تێڕا دەمێنێ سابیری مام عەشیمیم چۆنم تێڕا دەمێنێ. بەختەکەی منیش ڕەشە هەروە خاڵەکەی ڕووتەم یاخوا مبارەک نەبی لەگەڵ مێردی کردوتەم تۆ گەیشتیە نانی خۆت نەمنیش فلیم سوتەو هەلە بەرەو چاوەی دەمرم وەک لای تەعنکەبوتەم خودا بۆ خۆی دەزانێ بەینێکە لێ بلالوتەم بۆ گەیلان و ئاوشاریا هەرچی دەیڵم مەزبوتەم بۆ گەیلان و ئاوشاریا یاخۆ شادن بەزووتەم یاخۆ خۆش بن بەزووتە ئۆ زستانیان ئاوی باز باوچە بۆ من بێ و زستانیان ئاوی باز باوچە بۆ من بێ و ڕۆژێ لای دایشیتی باشەوێ لەگەر من بێ و باشەوێ لەکن من بێ. زێڕیانە قوماشی خۆ دەڵێ کەتان بەلاشی پان و پۆڕ بۆ من باشی ئەوە بارگەی ئەو کچەی بۆ هاتگەی ئەسی لە یاشی نەرمێ بۆ لوتت خوارایی بۆ پێت دەکوتم باشی زێڕیانە قوماشی خۆ دەڵێ کەتان بەلاشی بێ بەڵا بێ گەیلان بەخۆم بوویمە ولاشی بێ بەڵا بێ گەیلان ئەو شۆ بوویمە ولاشی هەر پایەدار بێ میرۆ لە بۆی دەڵێم بە باشی خودا لەم نینەستێنێ لەگەڵم زەفەر دەراشی لەگەڵم زەفەر دەراشی. ئای زەردەوە دەڵێی لیرەیە بەو جورەی بێ فایدەیە هەستە بچینە زەمبیلێ جاگەر نیازت تۆبەیە خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینێشەیە لەبەراو مەبکەی دەمرم دەڵێی جێژە زەردەیە هەستە بچینە زەمبیلێ جاگەر نیازت تۆبەیە ئۆ دەستت لە ملم وەربێنە چ لەززەتێکی هەیە دەستبازی شۆخی یاری هەر وەک عومری چاردەیە با وەلای نێن غەمباری دنیا هەر ئەو کاتەیە کاتی لاوی بەسەر چێ. دڵداری بێ فایدەیە لەگەڵ یاران دابنیشی دەرمانی غەمان مەیە ئەو کاتەی دڵت شادە بۆ غەمان جێ مەدەیە بێ بەڵا بێ خوایە ئاغام کاکە ئەمەیە هەموو سەربەندەکانم هەموو سەربەندەکانم کاک هاوشار لێرەیە سابیری مام عەشیم لە حزوورەوە وەتەیە گەیلانی دلایڤەر چونکە دۆستی بەندەیە بە بۆنەی ئازاد بوونی دەیگێڕینە و گەعدەیە و. ئای لەوای دەردم نەعیمەم عەشقی چاوی ڕەشیمەم بۆ ئارەقەی سەر سینگی یەکجار یەکجار تێنیمەم لێم گەڕێ لەو پێوە بنێم نەوەک بمرم دواییمەم گەنجێکی 14 ساڵم ئەو کچە پیری کردیمە ئاگام لە خۆم نەمایە شەوەک تێر نەنووستیمە خودا بۆ خۆی دەزانێ بێ ئەو نەمر و نەژیمە لە خۆشی ئەو گەیلانەی لە بۆ ئێرە هاتیمە لەگەڵ ئەو کاک هاوشارەی ئەو دوو دۆستی قەدیمە بۆ ئەمە ساڵەی مەمنونی تایفەویمە پایەدار بێ ماسابی ئەو کوڕی کاک عەشیمە عەدی مەلۆ لە شێیە عەدی مەلۆ لە شێیە مەمنونی تایفەویمە هێمن تەواوی کەم بەخوای گەلەک ماندیمە.